شوان سڵاوتان لەبێ، وەک پێشتر باسم کرد، بەڵێ، کۆبوونەوەکە لە کاتژمێر 10ی سەر لە بەیانیەوە دەستی پێکردووە. کۆبوونەوەکەش بە سەرپەرشتی نەوشیروان مستەفا بەڕێوە دەچێت، بەڵام هەتا ئەم ساتەوەختە ئێمە هەر لە دەرەوەی گردی زەرگەتین، نەچوینەتە بەردەم هۆڵی کۆبوونەوەکە، لەبەرەوەی ڕێگە نەدراوە بڕۆینە ژوورەوە. کۆبوونەوەکە، وەک پێشتریش باسم کرد، تەوەری سەرەکی کۆبوونەوەکە بۆ گفتوگۆکردنە لەسەر ئەو ڕێکەوتنامەی کە لە نێوان گۆڕان و یەکێتیدا بڕیار وایە ئیمزا بکرێت. هەفتەی ڕابردوو جڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان، شوان، کۆبوونەوەیان کرد لەسەر هەمان پرس. ئەوان ڕەزامەندیان پیشاندا لەسەر کۆبوونەوەکە، لەسەر ڕێکەوتنەکە و بڕیار ئیمزایان لەسەر کرد و بڕیاریاندا بەڵێ، ڕازامەندین بۆ ڕێکەوتنە ئەگەر بێت و لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستانە بکرێت، بەڵام سێ تێبینیان دابوو بە جڤاتی نیشتیمانی کە ئەمڕۆ لەم کۆبوونەوەدا باس دەکرێت. سێ تێبینیەکان هەتا ئێستا ڕایان نەگەیان بوو. بەپێی زانیارەکان من ئێستا ئەو تێبینیانم دەستکەوتووە کە جڤاتی گشتی لە سێ خاڵدا داواکاری هەیە لە جڤاتی نیشتمانی کە لەم کۆبوونەوەدا قسەی لەسەرکەن. خاڵ یەکەمیان ئەوەیە کە لە یەکێک لە خاڵەکانی ڕێککەوتنەکەدا دەوترێت کە کار بکرێت فراکسیۆنەکانی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی، لە ئەنجومەنی پارێزگاکان بە گشتی و پەرلەمانی کوردستان و پەرلەمانی عێراق کار بکرێت بۆ ئەوەی کاری هاوبەش بکەن بەیەکەوە. بەڵام جڤاتی گشتی داوای کردووە ئەو سیاغی ئەو خاڵە بگۆڕدرێت بۆ ئەوەی کە ئەم فراکسیۆنانە لە هەر سێ شوێنەکاندا بکرێن بەیەک، واتە وەکو یەک فراکسیۆن کار بکەن. خاڵێکی تریان لە ڕێکەوتنەکە هاتووە کە باس لەوە دەکا کە بۆ هەڵبژاردنەکانی داهاتوو کار بکرێت لەسەر ئەوەی یەکێتی و گۆڕان بە لیستی هاوبەش، واتە بە یەک لیست، بەشداری هەڵبژاردنەکان بکەن. جڤاتی گشتی تێبینی لەسەرەوە هەیە کە دەڵێت داوای کردووە و داواکاری لە جڤاتی نیشتمانی کە ئەو خاڵە بگۆڕدرێ بۆ ئەوەی نەک کاری لەسەر بکرێت، بەڵکو پێویستە ئەم دوو لایەنە بە یەک لیستی هاوبەش بەشداری هەڵبژاردنەکان بکەن، واتە لە هەڵبژاردنەکانی داهاتوودا بە یەک لیست بچنە هەڵبژاردنەکانەوە. خاڵی سێمیان، جڤاتی گشتی داوای کردووە کە بۆ زەمانەتی جێبەجێکردنی ڕێکەوتنەکە وەک خۆی لایەنێکی سێهەم بێنرێتە ناو ڕێکەوتنەکە، واتە لە کاتی ئیمزاکردنی ڕێکەوتنەکەدا ئەگەر بێت و ئەمڕۆ جڤاتی نیشتیمانیش پەسەندیکا و یەکێتی نیشتیمانی کوردستانیش پەسەندیکا، ڕۆژی ئیمزاکردنەکەی لایەنێکی سێهەم ئامادەی ئیمزاکردنی ڕێکەوتنەکە بێت، چونکە داوایان کردو بۆی زەمانەت هەبێ بۆ چۆنێتی ڕێکەوتنەکە و لە داهاتوودا زەمانەتیەوە هەبێت کە چۆن جێبەجێ دەکرێت. کۆبوونەوەکە، وەک باسم کرد، هێشتا بەردەوامە. من بە بەردەوامی لە هەوڵی پەیوەندیدام لەگەڵ ئەندامانی جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان و ئەندامانی تری گۆڕانیشدا، بەڵام هەتا ئەم ساتەوەختە هیچ کەسێکیان وەڵامی پەیوەندیە تەلەفۆنیەکان نادەنەوە بۆ هۆی لە کۆبوونەوەدان و من هەوڵمدا بە نامای تەلەفۆنی قسەیان لەگەڵا بکەم، بەڵام هەتا ئەم ساتەوەختە ئەوتۆم لەسەر ناو کۆبوونەوەکە دەست نەکەوتووە. بەڵێ، هاوکار یاسین، نوچەگانی نارتی، گەلەک سپاس بۆ زانیاری.